دەستخۆشی لە کاک دختۆر دلێری دەکەم عەمەلیاتەکی جوانی لەو کردیمە ئەوە هەستایم و سەرەخۆ چەند سارە و بەردەم دەزراوێنە کەس خۆی نەیوێرای خۆ لێدا سپاست دەکەم وەلا زۆر باشم ئەلحانە تەندروستیم زۆر باشە ئەوە دەگەڕێم نانم خواردیە زۆر باشم ئێستا. دەستان خۆشبێ وەلا گۆتیان ئەو دختۆرە لە هەموو دختۆرەکی باشترە. ئێ لۆی هاتم گۆتیان دختۆرەکی گەلەک باشە ئەمنیش هاتوچۆیوم کردیە. دەستان خۆشبی. وەلا خەستەخانەکی زۆر پاک و خاوێنە خۆشە هەموو شتی لێ غورفەی زۆر خاوێنە دەستان خۆشبی. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.